سڵاو بینەرانی ئازیز بەهیوام هەمووتان زۆر زۆر باش بن زۆر خۆمان بە خۆشحاڵ دەزانین لە ئەڵقەیەکی تازەی پڕۆگرامی پەروەردەیی باشترین لەگەڵتانین ئەمڕۆ کۆمەڵێک منداڵی خۆشەویستمان لەگەڵە کار لەسەر بابەتێک دەکەین ئەویش فێربوونی منداڵان بە ڕێگای چیڕۆک و یاری سەرەتا چیڕۆکێک لەگەڵ منداڵەکان باس دەکەین دوای کۆمەڵێک چاڵاکیمان هەیە سەبارەت بە چیڕۆکەکە وە گرینگیشە مامۆستایان زۆر گرنگی بە لایەنی فێربوون و پەروەردەکردنی منداڵەکان و قوتابیەکان بدەن بە شێوازە جیاجیاکان و چێژبەخشەکان. با سەرەتا لێیان بپرسم بزانم هەموویان باشن، تەندروستیان چۆنە؟ چۆنی؟ باشم. ئەمڕۆ ڕۆژێکی چۆن بوو؟ خۆش بوو؟ بەڵێ. زۆر باشە. ئەی تۆ چۆنی؟ وەڵا باشم. ئەمڕۆ ڕۆژێکی خۆش بوو، ناخۆش بوو، بێتاقەت بووی؟ وەڵا خۆش بوو. خۆش بوو؟ بەڵێ. بە دڵت بوو؟ بەڵێ. زۆر باشە هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باشم. ڕۆژێکی خۆش بوو؟ بەڵێ. وانەکان پێ خۆش بوو ئەمڕۆ؟ بەڵێ. زۆر باشە هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باشم. دڵت خۆش بوو ئەمڕۆ؟ بەڵێ. وانەکانت بە باشی فێر بووی مامۆستاکان بە باشی فێریان کردی؟ بەڵێ. هەر بژی دەست خۆش بێ. ئەی تۆ چۆنی؟ باشم. دڵت خۆشە کە بەشداری ئەو بەرنامەیەت کردووە؟ بەڵێ. پێت وایە بەرنامەیەکی باش دەبێ؟ بەڵێ. زۆر باشە هەمووی بەڵێ بوو. ئەی تۆ چۆنی؟ باش. پێت وایە ئەمڕۆ پرسیارەکان و چالاکیەکان دەزانن؟ بەڵێ. دەیبەنەوە ئیشاڵڵا؟ بەڵێ. باشە ئەمڕۆ هەندێک چالاکیمان هەیە لەگەڵ یەکتر پێویستمان بە بەشداریکردنی ئێوەیە. پێت وایە کامە گروپ دەیبات و ئەو گروپەی ئێران ئەو گروپەی بەرامبەرتان؟ ئی خۆتان یان ئەوان دەیبەنەوە؟ هەردووکمان بیبینەوە باشە؟ با هەردووکمان بیبینەوە با هەردووکمان دەیبینەوە باشە ئەی تۆ چۆنی پرسیارەکان ئاسانە یان قورسە ئەوەی ئێستا لە ئێوەی دەکەین ئاسانە هەر بژی ئەی تۆ چۆنی ئامادەی هەر بژی زۆر باشە چۆنی پۆلی چەند بووی واتە هەمووتان پۆلی یەکن لە یەک پۆلیشن هەمووتان زۆر باشە خۆشحاڵین ئەمڕۆ لە چیڕۆکێک دەست پێ دەکەین بەیەکەوە سێر بکەن شێوازی چیڕۆکەکە چۆنە من سەرەتا چیڕۆکەکەتان بۆ باس دەکەم باشە دەبێت زۆر باش ئاگاتان لە من بێ دوای ئەوەی چیڕۆکەکە تەواو بوو پرسیارتان لێ دەکەم پرسیارەکەش لە ڕێگەی چاڵاکێکەوەیە باشە دەبێت زۆر باش ئاگاتان لە چیرۆکەکە بێ گەرنا پرسیارەکە نازانن وەڵام بدەنەوە باشە باش ئامادەن لایکێک بکەن لایکێک بکەن لایک بزانم کێ ئامادەیە هەر بژی کەواتە هەمووتان ئامادەن گوێ بگرن ڕۆژێک کچێک هەبوو لە قوتابخانەیەک کچەکە ناوی ڕێسان بوو کچەکە ناوی چی بوو باشە ڕێسان ڕۆژێک دەڕواتە قوتابخانە کاتێک مامۆستای بیرکاری دێتە ژوورەوە دەڵێ کوا ئەرکەکانی ماڵەوەتان کردووە؟ داوای چ دەکا ها ئەرکەکانی ماڵەوە نووسین و شتەکان ئەوەی کە دەبێ ڕێسان دوێنێ شەو لە ماڵێ بیکردبایە. ڕێسان ئاوا سەیری عەرزەکە دەکا. مامۆستاکە پێی دەڵێ ڕێسان چییە بۆ وەڵام نادەیەوە؟ ئەویش پێی دەڵێ مامۆستا دوێنێ شەو دایکم زۆر نەخۆش بوو میوانیشمان هاتبوو نەمتوانی وانەکان بخوێنم. باشە بۆ وانەکانی نەخوێندبوو ڕێسان لەبەرەی دوێنێ شەو چی بوو کێ لە ماڵیان بوو میوان ئەی دایکی چی لە هات بوو دایکی لە لە چوو بووە نەخۆشخانە نەخۆشخانە دوای گەڕابووە ماڵەوە مامۆستاکەش چی پێ بڵێ باش چی پێ بڵێ لێی تووڕە بێ یان پێی بڵێ ئاساییە بە ئاساییە چکە نەخۆش بوو وانە باشە پێی دەڵێ، باشە ڕێسان جان ئاساییە مادەم دایکت نەخۆش بوو ان شاء اللە چاک دەبێ ئەگەر کەسێک نەخۆش کەوت دوعای چی بۆ بکەین چاک بوونەوە وانە باشە بەس بەیانی دەبێ وانەکانت بخوێنی ئەویش پێی دەڵێ باشە مامۆستا قوتابخانە تەواو دەبێ دەرسی کۆتاییشیان دەکەن و دەڕۆنەوە ماڵەوە کە وانەی کۆتایی تەواو بوو، ڕێسان دەڕواتەوە کوێ؟ جانتاکەی لە شان دەکات دەڕواتەوە کوێ؟ باشە ئەی مامۆستاکە دەڕواتە کوێ؟ ئەویش دەڕواتەوە ماڵی وانە، بەڵام مامۆستاکە پێشەوەی بڕواتە ماڵەوە لەو گەڕەکە ئەوەی مەکتەبەکەی لێیە پێویستی بە هەندێک خواردن دەبێت بۆ ماڵەوە هەندێک تەماتە و هەندێک خەیار و هەندێک میوە و شت بۆ ماڵی خۆیان دەڕواتە دوکانەکە دەیەوێ هەندێک خواردن بکڕێ لەوێ کەسێک دەبینێ ژنێک دەبینێ کێیە؟ پێتان وایە کێ؟ دایکی ڕێسان لە بازاڕەکە دەبێت لە دوکانی میوە فرۆشەکە کەواتە ڕێسان کارێکی باشی کرد یان خراپ هەڵە لەبەرەوەی ناڕاستگۆ بوو ڕاستگۆ نەبوو لەگەڵ مامۆستاکەی ویستی فێڵ لە مامۆستاکە بکە بەڵام سەیری کرد مامۆستاکە دایکی ڕێسان لە کوێیە لە دوکانەکەیە خەریکە چی تێدەکاتە ناو زەرفەکە خواردن و میوە و تەماتە و شت بۆ ماڵەوە دەڕواتە لای ئا دەڕواتەوە لای دەڵێ دایکی ڕێسان چۆنی دەڵێ ئەو مامۆستا چۆنی تۆ باشی ئەوش دەڵێ منیش باشم سوپاس دەڵێ تۆ نەخۆش نەبووی دەڵێ نەخێرە من نەخۆش نەبووم. دەڵێ دەنا کچەکەت ڕێسان بەمنی گوت کە دایکم نەخۆشە و دوێنێ شەو لە نەخۆشخانە بوو ئێستاشە لە نەخۆشخانەیە. باشە دایکی ڕێسان دەڕواتەوە ماڵەوە باران دەبارێ دنیا زۆر سادە دوو عەلاگەی پێ دوو زەرفی پێ هەندێک میوە و شتی پێ دەڕواتەوە ماڵەوە پێتان وایە لە ڕێسان تووڕەیە یان تووڕە نییە؟ بۆ ڕێسان کارێکی چی کردووە؟ هەڵەی کردووە باشە دەڕواتەوە ماڵەوە بانگی ڕێسان دەکات دەڵێ ڕێسا ئەویش دەڵێ بەڵێ دایە دەڵێ دوای ئەوەی نانمان خوارد ئیشم پێتە ئەها یانی هێشتا دەرفەتی دەدا بۆ ئەوەی نانەکەش بخوا ئینجا قسەی لەگەڵ دەکا دوای ئەوەی نانیان خوارد دەڵێ ڕێسان وەرە وەرە کچەکەی دەڵێ بەڵێ مامۆ دەڵێ بەڵێ دایە مامۆستا نا دایکی لە ماڵەوەیە ئەوزای مامۆستاش هاتووە دەڵێ بەڵێ دایە دەڵێ ئەوە بۆ وانەکانت نەخوێندووە بە مامۆستات گوتووە دایکم نەخۆشە ڕێسان چی بڵێ باشە کوا من وام نەگوتووە کەواتە فێڵی لە چێی تریش کرد لە چەند کەس دایکی و مامۆستاکەی لە دوو کەس دوای ئەوەی دایکی پێی دەڵێەوە بۆ فێڵت کردووە ئیش دەڵێ فێڵم نەکردووە دەیەوێ فێڵ لە دایکیشی بکە باشە لەو کاتەدا دایکی ڕێسان هەموو شتێکی پێ دەڵێ، دەڵێ مامۆستاکەم بینیوە، دەشزانم دوێنێ شەو خەریکی سەیرکردنی تەلەفزیۆن بووی، هەتاوەکو درەنگی شەو وانەکەت نەنووسیوەتەوە، کاتێک سەیری تەلەفزیۆنت کردووە خەوت لێ کەوتووە. بەیانیش گوتووتە، دەی دەی بە مامۆستا دەڵێم دایکم نەخۆشە. مامۆستاکەش باوەڕم پێ دەکات. بەڵام لە لای مامۆستاکە ئاشکرا بوو، لە لای کێش ئاشکرا بوو؟ ڕەنگە بە باوکیشی بڵێ، وانییە کە هاتەوە ئێوارە، کەواتە ڕێسان کارێکی باشی کرد یان خراپ؟ پێویستە لەگەڵ دەوروبەرمان چۆن بین؟ باش بین بەڕاستی قسەکە بکەین یان چی بڵێین؟ باشە باشە دەمەوێت پرسیارێکتان لێ بکەم با پرسیارەکە یەکێک وەڵامیم بدەن و دوو سێ کەسان بەشدار بن ئەگەر ڕۆژێک بۆ نمونە میوانێکمان هاتبوو یان بۆ نمونە سەیری تەلەڤزیۆنمان دەکرد خەومان لێکەوت ماندوو بووین پێویستە بەڕاستی بڵێن مامۆستا ببورە خەوم لێکەوت یان کەمتەرخەمی خۆم بوو یان دەبوا بمنووسیباوە ها داوای لێبوردنێک بە جوانی بکەی یان بە فێڵ پێ بڵێ وڵا دایکم نەخۆش بوو کامەی باشترە ڕاستگۆ بی یان پێی بڵێ دایکم نەخۆشە بەڕاستی پێی بڵێ بەڵێ بەڕاستی پێی بڵێ زۆر باشە هەر بژی ئەی ئەگەر فێڵی لێ بکەی دەی بەڕاستی پێی ئاشکرا دەبێ یان ئاشکرا نابێ؟ ئاشکرا دەبێ. باشە ئەگەر ئاشکرا بوو ئەوە دەردەچێ ئێمە کارێکی باشمان نەکردووە ئەگەر ئاشکراش نەبێ کارێکی باش نییە لەبەرەوەی ئێمە فێڵ لە کەسێک دەکەین کە فێرمان دەکا وانە لە چیڕۆکەکە تێگەیشتن؟ کەواتە پەیامی چیڕۆکەکە ئەوەیە کە نابێ فێڵ لە هیچ کەسێک بکەین هەر شتێکی ڕوویدا بەڕاستی بڵێن ئینجا داوای لێبوردن بکەین کەسەکە لێمان توڕە نابێ ئێستا کاتی چاڵاکیەکەیە ئامادەن؟ بەڵێ. ڵایکێک بکەن و با دەست پێ بکەین. بەڵێ بینەرانی ئازیز بە خۆشحاڵیەوە بەردەوامین ئێستا لەگەڵ منداڵە ئازیزەکان دەربارەی ئەو چیڕۆکەی باسم کرد پێشبڕکێیەک و چاڵاکیەک دەکەین بەیەکەوە بزانین ئایا هەتا چەند وەڵامەکان دەزانن پێشبڕکێیەکەش چاڵاکیەکە لە ڕێگای یاریەک دەبێت کە هەر کاتێک وەڵامەکە نەزانن ئەوە چی بوو؟ ئاو باشە هەر کاتێک وەڵامەکە نەزانن دەبێ ئاو بە دەم و چاوتان بکەوێ باشە جا زۆر تەرکیزتان لەسەر وەڵامەکە بێ بێگومان ئەمە یاریەکی چێژبەخش و پەروەردەیە مامۆستایان دەتوانن بیکەن بە تایبەت کاتێک کە بۆ منداڵەکان دەگونجێت و لەگەڵ تەمەن و لەگەڵ کەش و هەوای شوێنەکەش دەگونجێت ئامادەن؟ وەرە جانی من تۆ وەرە هەر بژی وا کوڕێکی ئازیزیش بێ وەرە جانی من ئە تۆزێک بسوڕێ سەیری یەکتری بکەن سەیری یەکتری بکەن تۆزێک تۆزێک ئاو بسوڕێ هەر بژی هەر بژی ئافەرین ئێ تۆش تۆزێک بڕۆ بەرانبەری ئامادەن باشە تۆزێک بسوڕێ بەلای ئەولادای دەی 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 ئافەرین باشە ئێ پرسیارەکەتان لێ دەکەم دەبێ وەڵامەکەی بزانن ئەگەر نەزانن ئەمە چییە؟ ئێ پرسیارەکە دەڵێت یەکەم جار لەوی دەکەم دوایی لە تو تۆ ناوت چی بوو؟ نێلا نێلا و ئۆڤان ئۆڤان چی بوو؟ ئۆڤان ئۆڤان باشە نێلا و ئۆڤان لە ئۆڤان ئۆڤانی دەکەم دوایی نێلا وەڵام دەداتەوە ئۆڤان ئامادەی کچەکە ناوی چی بوو؟ نێلا نا کچەکە ئی ناو چیرۆکەکە نەیزانی دەی بیری لە کۆ بیری لە کۆ خێرا خێرا بە یارمەتی بدەین وانە کچەکەی ناو چیڕۆکەکە ناوی چی بوو ئەها ئەوەی لەگەڵ مامۆستاکە قسەی کرد یارمەتی دە یەکەم پیتی چییە؟ ڕ ڕێ. ڕێ ئافرین هەر بژین ها یارمەتی هاوڕێکانمان دەبێ بدەین باشە مامۆستاکە مامۆستای چ وانەیەک بوو؟ بیکاری. هەر بژی زۆر باشە دەستان خۆش پرسیارێکی تر کاتێک مامۆستاکە هاتە ژوورەوە ڕێسان دڵی خۆش بیان دڵی تەنگ دڵی تەنگ بوو باشە هەر بژی ئەی ئەگەر کاتێک مامۆستاکە پێیوت بۆ وانەکان نەخوێندووە چی پێگوت ڕێسان؟ دایکی نەخۆشە شەوەکەش میوانی هەبوو. زۆر باشە هەر بژی. ڕێسان کارێکی باشی کرد یان هەڵە؟ هەڵە. ئێ زۆر باشە وەڵا کەواتە وەڵامەکانیان زانی با چەپڵەیەکیان بۆ لێدەین هەر بژی. فەرموو بڕۆنە شوێنی خۆتان دەستان خۆش کاکە ئیسماعیل با بێت گەڵ ئەو کچە جوانەشمان وەرە گیانی من. ئامادەن؟ چۆنی؟ باسی. ئیسماعیل وانە تۆزێک بسوڕێ بسوڕێ جانی من ئێ ئیسماعیل و ئەلین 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 خان ئیسماعیل تۆزێک با بڕۆینە پێش وەرە وەرە ئەلین جان تۆزێک وەرە پێش تۆ بۆ ئەوەی لە یەکتر تێبگەین ئیسماعیل جان تۆزێک بسوڕێ بۆی بە جوانی یەکتر ببینین باشە ئامادەن ئیسماعیل کچەکە ناوی چی بوو؟ چی؟ ڕێسان تەواوە زۆر باشە ئەلین کارێکی باشی کردیان هەڵا چی بە چی بە مامۆستاکەی گوتبوو ئێ باشە لەکوێ یەکتریان بینی لەگەر مامۆستاکە لەگەڵ دایک و باوک دایکی دایکی ڕێسان لە بازار خەریکی چی بوو دایکی چی و چی؟ تەماتە و شتی دەکڕی زۆر باشە ئەلین کاتێک دایکی ڕێسان گوتی مامۆستا تۆ ئەوە کاتێک مامۆستاکە گوتی دایکی ڕێسان تۆ نەخۆشی دایکی ڕێسان نەخۆش بوو وانە نەخۆش بوو وانە ئەی چی بوو نەخۆش نەبوو نەخۆش نەبوو چوو بۆ بازاڕ. ئافەرین هەر بژی. ڕێسان چی بە مامۆستاکەی گوتبوو؟ گوتبوو بۆ وانەکانم نەخوێندووە؟ لەبەر ئەوەی دایکم نەخۆش بوو، هەروەها کێ هاتبووە ماڵمان؟ مێوان. مێوان باشە تۆزێک بسوڕێ بسوڕێ کێ هاتبووە ماڵتان ماڵیان؟ مێوان. ئێ وەڵام وەڵامەکانی ئەوانیش ڕاستە با چەپڵەیەکیان بۆ لێدەین باشە هەر بژین فەرموون دانیشن فەرموون فەرموون دانیشن باشە وەرە گیانی من وەرە گیانی من ئێستا ئێوەش هەڵدەستن باشە بزانین چۆن ڕادەوەستن تۆزێک وەرە پێش جانی من بۆی جوان یەکتر ببین تۆزێک وەرە پێش وەرە پێش وەرە پێش وەرە ئێری جان دێدی وەرە پێش ئافرین باشە زۆر نا چۆنی باشم ئەی تۆ چۆنی باش ئامادەی بەڵێ ناوچە ڕەند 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 و مەیلی مەیلی ڕەند دوای ئەوەی دایکی ڕێسان ڕۆیشتەوە ماڵەوە بە ڕێسانی گوت وەرە ئیشم پێتە یان گوتی دوای نان خواردن؟ دوای نان خواردن. هەر بژی. دوای نان خواردن چی پێ گوت؟ گوتی گوتی ئێم. یەک دوو سێ باشە نزیک بوو یان دوور بوو نزیک بوو یان دوور بوو دوور بوو دوور بوو باش بوو یارمەتی دەدەین ئەگەر نەزانین دیسانەوە ئاوەکەیە دایکی ڕێسان کە بانگی ڕێسانی کرد ئێستا قسە دەکەین باشە کە بانگی ڕێسانی کرد گوتی بۆچی وات بە مامۆستا گوتووە؟ چی بە مامۆستا گوت؟ وتی دایکم چیەتی؟ نەخۆش. نەخۆشە هەر بژی زۆر باشە کەواتە ڕاستی کرد زۆر باشە ئیسماعیل جان دەبێ دانیشی جانی من هەر بژی کەواتە ئەویش ڕاستی کرد ئەی باشە پرسیارێکی تر کاتێک ڕۆیشتەوە ماڵەوە ڕێسان دایکی هاتەوە ماڵەوە دایکی بە تووڕەیی لە ڕێگا هاتەوە یان بە دڵخۆشی؟ بە دڵخۆشی. کوا بە دڵخۆشی بوو؟ بە تووڕەیی بوو. لەبەر چی بە تووڕەیی هاتەوە ماڵێ لەبەر چی؟ ئەوە ڕێزان هەڵەی کردووە. ئافەرین. هەڵەکەی چی بوو؟ چی بوو؟ هەڵەیەکە گوتی داکم نەخۆشە. ئافەرین هەر بژی فێڵی لە مامۆستا کرد با چەپڵەشیان بۆ لێدەین هەر بژی سێکیان من دانیشن زۆر باشە هەر بژی ئێستا دەچینە سەر بەشێکی تر و چاڵەکێکی ترمان هەیە ئینجا دەست پێ دەکەینەوە باشە بینەرانی ئازیز دەڕۆینە بەشی دووەمی چاڵاکیەکان و بەردەوام دەبین. بینەرانی ئازیز لە بەشێکی تری چاڵاکیەکان بەردەوامی لەگەڵ یەکتر. منداڵە ئازیزەکان ئێستا وەڵامی پرسیارەکانم نادەنەوە، ئەم جارە چاڵاکیەکە جیاوازە. چۆنە؟ کارتیان لەلا دەبێ، لە ڕێگەی ئەم کارتانەوە وەڵام دەدەنەوە. وەڵامەکانیش تەنیا نەخێرە. ئەها لە تۆپانێ بینیوتانە کاتێک لەعیبێک لەعیبێکی تر بەرز بەردەداتەوە دەبێت حەکەمەکە کارتی چی پێ بدا سوور ئەها بۆ ئەوەی لە یاریەکە بچێتە دەرەوە واتە شتێکی هەڵەی کردووە ئێمەش لە جیاتی سوور پەمەیی بەکاردێن پەمەی بەمانای چی لێرە واتە هەر کاتێک من چیڕۆکەکەم بە هەڵە باس کرد بۆ نەوتم کچەکە ناوی ڕێسان نەبوو ناوی بۆ منە شەهێن بوو ئێوە یەکسەر کارتەکە بەرز دەکەن یانی وە هەڵەیە باشە ئەی گەر وتم ناوی ڕێسان بوو هیچ بەرز ناکەنەوە بەردەوام دەبم باشە ئامادەن؟ با کارتەکان دابەش بکەین لەگەڵ یەکتر ئینجا ئەمن چوار دانەت پێ دەدەم بیدە برادەرەکان بۆ یارمەتی یەکتریش بدەین باشە دانەیەک بۆ خۆت ببە ئەویتر بدە برادەرەکانت زۆر باشە هەر بژی دەست خۆش بێ هەر بژی زۆر باشە دەی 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 دابەشی بکەن دابەشی بکەن دابەشی بکەن لەگەڵ یەکتر دانەیە کەم بوو ئەوە دوو دانەیە بیدە برادەرەکەت لە لاتانە هەمووتان لە لاتانە کەواتە ئەوە زیاد بوو ئەوە زیاد بوو تاوە دەست خۆش لە لاتانە بەرزی کەنەوە بەرزی کەنەوە بەرزی کەنەوە کوا ببینم باشە ئامادە بن هەر کاتێک وەڵامەکەی من یان قسەکەی من هەڵە بوو کارتەکە بەرز دەکەنەوە باشە یانی هەڵەیە ئێستا داینێ یەک دوو سێ چیڕۆکەکە چیڕۆکی کچێک بوو بە ناوی ئایلا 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 ئەلین ئێ کەواتە بەرزی کەوە بەرزی کەوە خێرا ئافرین دەبی ئاگاتان لێبێ داینێنەوە چیڕۆکەکە لە قوتابخانەیەک بوو کاتێک مامۆستای زانست هاتە ژوورەوە مامۆستای زانست بوو مامۆستای زانست بوو نا مامۆستای بیرکاری بوو زوو بەرزی کەنەوە ئافرین ئەوان زوو زانیە باشە بزانانی ئەو گروپە بزانانی ئەو جارە کامەتان باشترن کاتێک مامۆستای بیرکاری هاتە ژوورەوە وتی ڕێسان بۆ وانەکان نەخوێندووە ڕێسان زۆر دڵی خۆش بوو دڵی خۆش بوو دڵی خۆش بوو ئێ ئافرین ئەو زووتر زانی هەر بژی دڵی زۆر توند بوو باشە ڕێسان گوتی مامۆستا بۆیە وانەکانم نەخوێندووە چونکە من من بۆ خۆم نەخۆش بووم بۆ خۆم نەخۆش بوو بۆ خۆی نەخۆش بوو ئەی کێ نەخۆش بوو دایکی باشە ڕێسان فێڵی لە مامۆستاکەی نەکرد بەڕاستی بۆ مامۆستای گوت کە بەڕاستی شتێکی ئاوا ڕوویداوە فێڵی لێکرد هەر بژی دەست خۆش ڕێسان کارێکی باشی کرد کاتێک فێڵی لە مامۆستاکەی کرد کارێکی باشی کرد ئیسماعیل کارێکی باشی کرد خراپ کەواتە بەرزی دەکەینەوە باشە دوای ئەوەی دایکی ڕێس مامۆستاکەی ڕێسان دەڕواتەوە ماڵەوە لە ڕێگا هەندێک میوە دەکڕێ بۆ ماڵەوە لە دوکانی میوە فرۆشەکە کەسێک دەبینێ سیر دەکا باوکی ڕێسانە باوکی ڕێسان بوو باوکی بوو یان چێ بوو دایکی زۆر باشە دایکی ڕێسان دەبینێ دەڵێ دایکی ڕێسان ئەوە تۆ نەخۆش بووی دەڵێ ئاه مامۆستا من دوێنێ شەو زۆر نەخۆش بووم نەخۆش بوو ئەی چی بوو نەخۆش نەبوو کەواتە کارتەکان دادەنێینەوە داینێنەوە داینێنەوە زۆر باشە دەست پێ دەکەینەوە لە ئێستاوە کاتێک دایکی ڕێسان خواحافیزی لە مامۆستاکە دەکا زۆر بە دڵخۆشیەوە دەڕواتەوە ماڵەوە ئافەرین بە دڵتوندیەوە دەڕواتەوە ماڵەوە چونکە ڕێسان چی لە مامۆستاکەی کردووە فێڵی لێ کردووە زۆر باشە دوای ئەوەی دەڕواتەوە ماڵەوە دەڵێ ڕێسان بۆ وات بە مامۆستا گوتووە مامۆست ڕێسانیش پێی دەڵێ بیبۆ جانم بیبۆ ڕێسانیش پێی دەڵێ من وام بە مامۆستا نەگوتووە ئەی وای پێ نەگوت بوو با کەواتە فێڵی لە دایکیشی کرد و هەڵەیە زۆر باشە ئێستا ئێمە دەچینە سەر چاڵاکی سێمان ئینجا بەردەوام دەبین باشە زۆر باشە ئامادەن با دەست پێ بکەین. بینەرانی ئازیز بە خۆشحاڵیەوە لە کۆتا بەشی چاڵاکیەکان لەگەڵ یەکتر بەردەوامین ئێستا چاڵاکیەکەمان لە ڕێگەی ئەم تۆپەوەیە دیسان پرسیار لە یەکتر دەکەین بەڵام لە ڕێگەی تۆپەکەوە چۆن تۆپەکەم بۆ چێ هەڵدا دەبێت وەڵامی پرسیارەکە بە خێرایی بداتەوە باشە ئامادەن ئامادەن ئێوەش باشە یەک دوو سێ بیگرەوە کچەکە ناوی چی بوو لە ناو چیرۆکەکە ڕێزان ڕێسان هەر بژی زۆر باشە ئەی دایکی ڕێسان و ڕێسان دایکی ڕێسان و مامۆستاکە لە کوێ یەکتریان بینی لە بازاڕ. هەر بژی زۆر باشە. کاتێک مامۆستا گوتی بۆ وانەکەت نەخوێندووە ڕێسان چی پێ گوت؟ گوتی دوێنێ شەو گوتی دوێنێ شەو داکم نەخۆش بوو میوانمان هات. هەر بژی زۆر باشە بەڵام ڕێسان کارێکی باشی کرد یان هەڵە؟ هەڵە بوو یان هەڵە؟ زۆر باشە دەست خۆش لەبەر چی؟ لەبەرەوەی چی کرد؟ فێڵی فێڵی لە مامۆستاکە و دایکی کرد. دایکیشی کرد زۆر باشە. ڕێسان گوتی گوتی دوێنێ شەو دایکم نەخۆش بوو. مامۆستاکە باوەڕی پێ کرد یان باوەڕی پێ نەکرد؟ باوەڕی پێ نەکرد. نا باوەڕی پێ کرد لەبەر ئەوەی ڕێسان ویستی چی لە مامۆستاکە بکا؟ فێ هەر بژی زۆر زۆر باشە دەست خۆش بێ. کاتێک دایکی ڕێسان ڕۆیشتەوە ماڵەوە بە توڕەیی ڕۆیشتەوە یان بە دڵخۆشیەوە؟ توڕەیی. لۆ لەبەر چی؟ ڕێسان فێڵی دایک و مامۆستا زۆر زۆر باشە هەر بژی. کاتێک ڕێسان لە ماڵەوە دایکی پێ گوت فێڵ لە مامۆستاکەت کردووە ڕێسان چی پێ گوت گوتی چی گوتی فێڵم کردووە یان گوتی فێڵ نەکردووە؟ فێڵم نەکردووە. کەواتە فێڵی لە کێ تریش کرد بێجگە لە مامۆستا؟ دایک و باوک. دایکیشی دوای ئێوارەش لەوانەیە بۆ باوکیشی باس بکات دەست خۆش بێ چە لێرە بەشداری نەکردووە بەس ئەوانە کاتێک ڕێسان بە مامۆستای گوت بە مامۆستاکەی گوت دایکم نەخۆشە مامۆستاکە هیچ وانەیەک بوو زانست هەر بژی زۆر باشە هیچ وانەیەک بوو هەر بژی زۆر زۆر باشە چێ بەشداری نەکردووە بەس ئەو دووەتان باشە کچەکە ناوی چی بوو؟ ڕێسان. ئەی فێڵی لە کێ کرد؟ لە دایکی و مامۆستایەک. هەر بژی زۆر باشە بیدە برادەرەکەشت. کەواتە ڕێسان لە کۆتایی چی فێر بوو؟ پێویستە لەگەڵ دەوروبەری چی بکا؟ فێڵ بکا یان فێڵیان لێ نەکا؟ فێڵیان لێ نەکات. لێ نەکات. ئەی پێویستە ڕاستگۆ بێ یانی بەڕاستی قسە بکا یان ڕاستی نەڵێت؟ بەڕاستی قسەی بکات. بەڕاستی قسەی بکات هەر بژی دەست خۆش بێ با چەپڵەیەک بۆ یەکتر لێدەین. کەواتە ئێمە ئەوە فێر دەبین پێویستە هەر شتێک ڕووبدا بەڕاستی باسی بکەین و داوای لێبوردنیشی لێ بکەین نەوەک قسە دروست بکەین و بڵێن شتێکی وا ڕووی داوە ئەگەر بەڕاستی قسە بکەین کەسی بەرامبەرمان یان لێمان توڕە نابێ یان کەمتر لێمان توڕە دەبێ چونکە بەڕاستی قسەمان کردووە. ئێوە ئەمڕۆ ڕۆژێکی خۆشتان بەسەر برد؟ بەڵێ! ئەی شتێکی باش فێربوون لەو چیڕۆکە؟ بەڵێ! زۆر باشە ئێمەش زۆر زۆر خۆشحاڵ بووین بە هیوای ئەوەی کە جاری داهاتووش یەکتر ببینینەوە باشە؟ زۆر باشە بینەرانی ئازیز بەم شێوازە دێینە کۆتایی پڕۆگرامەکەمان و تاوەکو ئەڵقەی داهاتوو خواتان لەگەڵ بێت. با خواحافیزی بکەین.